حەمە ڤاینەر، بۆچی باوکی لە تەمەنی سێ ساڵی حەمە ڤاینەری جێهێشتووە؟ بۆ لەناو سۆشیال میدیا حەمە جەرگەی بەدڵ نییە؟ چۆن بوو دەستی بە کاری ڤاینەری کرد؟ کێ بووە هۆکار کە دەست بەو کارە بکا؟ ئەی بۆچی لەگەڵ خۆشەویستەکەی جیابۆوە؟ لە مۆتە فرۆشتنەوە بەرەو ئەکتەری و ڤاینەری؟ بۆچی ئەوانەی دوای ئەو دەستیان بە کاری ڤاینەری و سۆشیال میدیا کرد ئێستا بەڕکەکانیان وردی دروست کردووە ئەی بۆچی هی ئەو وا دەرنەچوو؟ ئەوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز پێش ئەوەی سەیری ڤیدیۆکە بکەی لایک و comment و share لەبیر نەچێ وەهەروا subscribe ی کەناڵەکەشمان بکە و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی بۆ ئەوەی ناوت بچێتە نێو تیر و پشکەوە و وا ببیە خاوەن خەڵات سناپچاتەکەمان add بکە بەناوی کلیل میدیا. هەمە ڤاینەر ڤاینەرە بەتوانایەکەی نێو سۆشیال میدیا هەندێک کات خەڵک دەهێنێتە پێکەنین، هەندەک کات خەڵک دەهێنێتە گریان. لە بواری کۆمیدیا کەسێکی زۆر سەرکەوتووە، وەهەروا لە سۆشیال میدیا fan ێکی ئەکجار زۆری بۆ خۆی کۆکردۆتەوە. لە ئێستادا کەسایەتیەکە لە ناو سۆشیال میدیا زۆربەی خەڵک دەیناسێ. حەمە ڤاینەر ناوی ڕاستەقینەی، محەمەد ڕزگار یاسینە، لە ڕێکەوتی حەوتی حەوتی ساڵی 1995 لەدایک بووە لە شارە ڕەنگینەکەی دهۆک، بەڵام خۆی بە ئەسڵ خەڵکی شاری هەولێرە. حەمە ڤاینەر باس لەوە دەکاتن لە تەمەنی سێ ساڵی باوکی ئەوانی بەجێ هێشتووە و هەروا تاوەکو ئێستا هیچ ڕوونکردنەوەیەکی نەداوە لەو بابەتەی کە باوکی بۆچی لێیان دوورکەوتۆتەوە و ئەو کوڕە نازدارەی خۆی بەجێ هێشتووە. حەمە ڤاینەر تاوەکو گەیشتۆتە ئەو قۆناغەی ئێستا سەختی ژیانی زۆر بینیوە، لە تەمەنی نۆ ساڵیدا هەم خوێندن هەم کارکردن بەیەکەوە دەیکاتن تاکو دەگاتە کۆلێژ و لە تەمەنی 22 ساڵی واز لە کارکردن دێنێتن لە دەرەوە دێتە نێو سۆشیال میدیا. حەمە ڤاینەر لە ساڵی 2016 یەکەمین کاری خۆی کرد وەکو ڤاین. لە کۆتاییەکانی ساڵی 2016 واز لە کارەکەی دەهێنێ، ئەو کاتە دۆندورمەی دەفرۆشت یەکێک لە ساردەمەنیەکانی شاری هەولێر واز لەوە دەنێت و لەگەڵ چەند هاوڕێیەکی دەچێتە کافێیەک زۆر بە گاڵتە ئامێز باس لە یاریەکە دەکا و بە دەنگێکی جیاواز هاوڕێکەشی پێی دەڵێ پێویستە من تەسویرت بکەم لە سۆشیال میدیا بڵاوی بکەمەوە و دواتر هاوڕێیەکەی بڵاوی دەکاتەوە لە سۆشیال میدیا بینەرێکی ئێکجار زۆر دەیبینێتن و خەڵکێکی زۆر بە دڵیانە داوا دەکەن ڤیدیۆی زیاتر بکە ئەم گەنجەیە ئەو کاتە کە ئەو دەستی بە کار کرد خەڵکێکی کەم لە ناو سۆشیال میدیا بەدەر کەوتبوون دواتر لەگەڵ هاوڕێکەی بیریان لەوە کردۆتەوە کارێکی وا بکەن کە خەڵکێکی زۆر سەیریان دەکاتن بۆیە بیرۆکەکە لەو کاتەوە دروست بۆ کە هاوڕێکەی لە کافێ وێنەی گرتووە و ڤیدیۆی گرتووە و بڵاوی کردۆتەوە بۆیە حەمە ڤاینەر لەو کاتیەوە دەستی بە کارکردن کردووە. تاوەکو ئێستاش بەردەوامە و کەسێکی سەرکەوتووە. وەروا پێی دەڵێن بۆچی ئەکتەرە تورکەکانی بە دڵە؟ ئەویش لە وەڵامدا دەڵێ چونکە من زمانی تورکی دەزانم و لە کۆلێژ بەشی زمانی تورکیم تەواو کردووە بۆیە زۆربەی ئەکتەرە تورکەکانم بە دڵە وەروها بینەری زۆربەی دراماکانیانم و زۆر کەیفم پێ دێ. زۆربەی کات گوێ لەوە بوو حەمە ڤاینەر خۆشەویستێکی هەبووە و لە دەستی داوە، حەمە ڤاینەر باس لەوە دەکاتن لەبەر هۆکارێک وازم لە خۆشەویستەکەم هینا و چەند کەسانێک کەتنە نێوانمان، دوایە ئەو کچە داوای ئەوەی لێ کردم پەیوەندی خۆشەویستی زیاتر لەگەڵ بەردەوام ناکا پێویستە بچێتە داوای، ئەو کاتە حەمە ڤاینەر قوتابی بوو لە کۆلێژ ئەو بڕە پارەیەی نەبووە کە خێزان پێک بهێنێتن ئەو بەرپرسیارەتە بخەتە ئەستۆی، دەڵێتن کاتێک کە لەیەکتری جیا بووینەوە بە کوڕ بۆ ئەو خاتوونە دەگریام وەروها تەمەن درێژیش بیتن و ژیانێکی خۆشی هەبێتن بەڵام ئەوە یەکێکە لە ژیانە تراژدیەکانی هەمە ڤاینەر کە دووبارە ڕوویدایتەوە و باس لەوە دەکەن ئەی ئێستا خۆشەویست هەیە دەڵێ لە دوای ئەو هیچ خۆشەویستیەکی ترم نیە بەڵام ژیان ئاوا ناستە سەرێ و لە داهاتوودا ئیشاڵلە کەسێک دێتە ناو ژیانمەوە. لە سۆشیال میدیا باس لەوە دەکات ئەی چ کەسایەتێکت بەدڵ نیە ئەویش دەڵێتن حەمە جەرگە لە بەرەوەی زۆر بە ئاسانی هاتە ناو مەوزوعەکە و بەناوبانگ بوو بەبێ ئەوەی هیچ بەهرەیەکی هەبێتن ئەو ئاستەی ئەو شایەنی ئەو ناوبانگەیە نیە وە لە هەروەها لە ڤاینەرەکانی تریش دەڵێ ڕێشان کەسایەتێکی زۆر بەتوانایە هەم لە کۆمیدیا و هەم لە تراژیدیا کەسێکی سەرکەوتووە حەمە ڤاینەر ماوەیەک پێش ئێستا باسی لەوە کرد ئێمە چەند هاوڕێیەک بووین کاری ڤاینمان دەکرد. بڕە پارەیەکمان پێ نەبوو کە بچین mic بکڕین و بۆ vine ەکانمان بەکاری بێنین تاوەکو لەو کۆتاییانەش هەر ئایفۆن شەشی لەلا بوو دەیوت کاتێ دەچوومە ڕیکلام کردن بۆ خاوەن کارەکان پێم شەرم بوو مۆبایلەکەم دەربینم یاخود کە دەرم دەهێنا ڤیدیۆیەکان جوان دەرنەدەچوون و هاوڕێکانی پێی دەڵێن ئەی بۆچی ئەو کەسانەی کە دوای تۆ ماوەیەکی باش هاتنە ناو کارەکە و بە کورترین ماوە بوونە خاوەنی ئۆتۆمبێلی G Class و ڕانج ڕۆڤەر ئەی بۆچی تۆ نەبووی؟ بۆیە کەسایەتیەکی دیاری شاری هەولێر فەرمان ناشاد مۆبایلێکی ئایفۆن دوازدەی بۆ دەکڕێتن، هەمە ڤاینەر کەسایەتیەکی بەتوانە هەم لە ڕووی کۆمیدیاوە هەم لە ڕووی کەسایەتیەوە و باس لەوەش دەکرێتن هەمە ڤاینەر داکی لەلای خۆی وەکو بەهەشت پێناسە دەکاتن زۆر سوپاسی دەکا کە ئەوی گەیاندۆتە ئەو ئاستەی ئێستا وە زۆر سوپاسی خاڵەکانیشی دەکا کە هەموو کات یارمەتی دەدا وە دەڵێتن لە ئێستادا خۆم و خاڵم و دایکم لەگەڵ یەکتری دەژین بۆیە هەموو کات دەستخۆشی لە خاڵەکەی دەکا و لەگەڵ دایکی دەڵێتن منیان تاکو گەیاندۆتە ئەو ئاستەی ئێستا. ئەی تاوەکو ئێستا ناوبانگ چی بە حەمە ڤاینەر بەخشیوە و وە چشی لێ سەندۆتەوە؟ حەمە ڤاینەر ئەوە ناشارێتەوە دەڵێتن تاوەکو ئێستا تەنها زیانی هەبووە ناوبانگ بۆ من دەڵێتن لەبەرئەوەی ناتوانم بە ئیسراحەتی خۆم بچمە هەر شوێنێک کە بمەوێ بۆ نموونە بچمە هەر بازاڕێک خەڵک دەمناسێ و قسە دەکا ئەو ناوبانگەی کە من هەیتم ڕاستە ناوبانگ شتێکی جوانە و بینەری زۆرم بۆ کورد کردۆتەوە خۆشەویستی خەڵکی بۆم زیاد کردووە بەڵام من لە ئێستادا حوڕیەت نیم و بە ئازادی ناتوانم بچمە هەموو شوێنێک و لە هەموو شوێنێکدا بسوڕێمەوە بۆیە ناوبانگ تەنها ئەمەی لێ سەندۆتەوە و ناتوانم بە دڵی خۆم پیاسە بکەم. وە لە لای خەڵکی زۆر سەیرە کاتێک حەمە ڤاینەر دەڵێتن لەگەڵ هاوڕێکانم نەمانتانیوە mic ێک بۆ خۆمان بکڕین و ڤیدیۆ تۆمار بکەین لەبەرئەوە ئێستا دونیا دونیای تەکنەلۆژیایە و ئاسانترین ڕێگایە بۆ پارە پەیدا کردن وە خەڵکێکی زۆر ئێستا ڕوویان لە کاری social media کردووە لەبەرئەوەی چەند شتێکی بەسیت دەکەی کۆمەڵە پارەیەک وەردەگری تەنها ئەوەندە بەسە کە account ێکی بەهێزت هەبێتن بۆیە کەسایەتی ئێستا زۆر دەبینین لەناو social media تەنها بیر لەوە دەکەنەوە چەند کەس ڕکلامیان پێ دەدا بەڵام حەمە ڤاینەر لەو کەسانەیە کە دەیەوێ کارەکانی جوان بێتن و گوێ بە پارە زۆر ناداتن. حەمە ڤاینەر کەسایەتێکی چۆنە لەنێو social media ئایا تۆ وەکو ئەوانی تر سەیری دەکەی یان حەمە ڤاینەر کارێکی وای خوڵقاندووە لەگەڵ ئەوانی تر زۆر زۆر جیاواز بێتن و بە چاوێکی تر خەڵک سەیری بکەن. زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی ڤیدیۆکەمان ئەوە پێتان خۆشە ئەمجارە لەسەر چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود جیهانی ڤیدیۆ دروست بکەین یاخۆ لەسەر چ بابەتێک بۆمان لە comment بنوسە وەهەروەها لایک و comment و share ی لەبیر نەچێتن وە subscribe ی کەناڵەکەمان بکە زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وەهەروەها سناپچاتەکەشمان add بکە بۆ ئەوەی ببی بە خاوەن خەڵات بەناوی کلیل میدیا هەموو کات لەگەڵتانین لە کلیل میدیا.